ئەو پریشکەی ڕانیەی کردە دەواازەی مێژوو بەهاری ساڵی 1990 کاتێک کوردستان لە ژێر خۆڵەمێشی ئەنفالدا هەناسەی دەدا ڕووداوێکی سەرنجڕاکێش ڕوویدا کە تەواوی نەفشەی سیاسی و سەربازی ناوچەکەی گۆڕی. ئاگاداریەک لە زمناکۆوە بۆ ئازاد 1970 برادران ئاگادار بکەرەوە حوتی مانگ زەماوەند بکەن. مێژوڵێ زوڵموستەم وەکو بەنداوێک وایە هەرچەندە بەهێز و پتە بێ بەڵام تەنها پێویستی بە یەک درزی پسکۆلە هەیە بۆ ئەوەی کە بەربێت و هەموو شتێک لەگەڵ خۆیان ڕاماوێ. لە کاتێکتا بەعز بە برینداری لە جەنگی کەندا و گەڕابووە وای دەزانی دەتوانێت بە زەبری ئاگرواسن چۆک بە چیاکان دابا بەڵام گەلێکی ستەمدیدە لە ڕانی دەواازەی ڕاپەڕینەوە توانی سەرکەوتن بەسەر تۆقێنەرترین دەستگای ئامنیدا بەدەست بێنێ. لە ناوخۆی شارەکانیش شانەکانی پێشمەرگە و ڕێخستنە نهێنەکان پلانێکی تۆکمەیان داڕشت بۆ ئەوەی کە شارەکە بە تەواوەتی لە دام و دەستگاکانی حیزبی بەعز پاکەنەوە توانیشیان سەرکەوتوو بن. جەماوەری کوردستان لە ڕانی دەواازەی ڕاپەڕینەوە دەستیان کە بە شۆڕش و بەحسیان ڕاونا بەڵام تەنها لەم قۆناغیان نەمایەوە بەو پێی کە ناوچەکانی بازیان و پشدەریش هاتنە پاڵڕانیە و توانیان ناوچەکەیان لە بەعز پاکە. پاشانیش لە دەرەوی شاری سلێمانیە دەنگی پێی پێشمەرگەکان بیسران ئەو کاتێکە لە شاخەوە هاتنە نێو شار. پاشانیش لە حوتی ئازاردا شاری سلێمانی بە تەواوەتی ئازاد کرا. لە ڕۆژی هەشت تاوەکو دەی ئازار هەریەکە لە هەڵەبجا سۆران کۆیە هاوشێوی ناوچەکانی کە ڕاپەڕین. لە 11 ئازاریش هەولێری پایتەختی هەرێمی کوردستان خرۆشە. جیاوازی هەولێر ئەوە بوو بەراورد بە ناوچەکانی کە هێزەکانی بەعز لەوێ زۆرتر بوون بەهێزتریش بوون بەڵام هێزەکانی پێشمەرگەتوانیان گەمارویەکی بەهێزی بەعز بدەن بەتایبەت لە بنکەی سەربازی و بینای پەرلەمان و ناوچەکانی ژێردەستی بەعز. لە کۆتای ڕۆژیشدا هێزەکانی پێشمەرگەتوانیان بەعز لە پایتەختی هەرێمی کوردستان دەرکەن و ئاڵای پیرۆزی کوردستانیش لەسەر قەڵای هەولێر بدرەوشێتەوە. پاش سێدانە ڕۆژ شۆڕش و بەرخودان دوجار ڕاپەڕین گەیشتە بادینان. 13 ئازار زاخۆ و 14 ئازاریش دهۆک بە تەواوەتی لە ڕژێمی گۆڕبەگۆڕی بەعز پاکرانەوە و کوردستان ئازاد. دوجار نەورۆزی ئازادی لە کەرکووکیش سەری هەڵدا و قودسی کوردستان لە 21 ئازاردا بە تەواوەتی ڕزگار کرا و بەعسی لێوە دەرکرا و ئەمەش کوردستان سەلماندی بۆ هەمووان کە کاتێک گەل بڕیاریدا هیچ هێزێک نییە بیوەستێنێ.